پەرتوکخانەی کۆنگرێس گەورەترین پەرتوکخانەی دنیایە کە خاوەنی زیاد لە 162 ملیۆن کتێب و دەستنووس و بابەتی هەمەچەشنە. تەمەنی ئەم کتێبخانەیە دەگەڕێتەوە بۆ 217 ساڵ لەمەوبەر. ساڵانە نزیکەی دوو ملیۆن کەس سەردانی ئەم کتێبخانە گەورەیە دەکەن. کتێبخانەکەی کۆنگرێس بە پتر لە 470 زمانی دنیا کتێب و بابەتی جیهانی هەیە کە هەر لە سەرەتاوە پەرتووکخانەکەی تامس جێفرسن بوو بە دامەزرێنەری ئەم کتێبخانەیە. سەرەتا سەنجیان خستبووە سەر کتێبی سیاسی و یاسایی چالاکییەکانی کۆنگرێس، بەڵام کتێبخانەکەی ئەو بە چەندین زمانی جیاواز کتێبی تێا بوو، هاوکات کتێبی هونەری و بیناسازی و ئایینناسی و زانستیشی تێدا بوو. بەپێی ستانداردی جیهانی، کتێبخانەی کۆنگرێس مەزنترین کتێبخانەیە لە جیهاندا کە زیاد لە 3000 کارمەندی هەیە و هاوکات زیاد لە 50 هونەرمەندی شێوەکار و پەیکەرساز بەشداریان کردووە لە نەخشەسازی هونەری ئەم کتێبخانەیەدا. پەرتوکخانەکەی کۆنگرێس لە ساڵی 1800 ەکاندا دروستکراوە، ئەو ساڵە بوو کە حکومەتی فیدرال بۆ واشنتن گوازرایەوە، کە لەم ناوەدا شاری تەواوەتی نەبوو، هەرچەندە ئەلێکزاندریا و جۆرج تاون دوو ناوچەی سەرکەوتوو بوون، بەڵام پەرتوکخانەیەک لەو ناوەدا نەبوو. خاتوونێکی کوردی بانە بە ناوی سورەیا فەلاح پۆشاکە کوردییەکانی خۆی و کوڕەکەی پێشکەشی کۆنگرێس کردووە و کتێبخانەکەش زۆر بە جوانی وەک تابلۆی هەمیشەیی دایانناوە. ئێمە لە ئەوروپا و کەنەدا و ئەمریکاوە بابەتی کوردی وەک زازاکی، کورمانجی، سۆرانی، گۆرانی و زاراوە جیاوازەکان کە بە شێوازی جیا جیا نووسراون لە ئەرمەنیا و ئازەربایجان و بە زمانی عەڕەبی و شێوازی لاتینی تورکیا و لە سوریاشەوە کۆدەکەینەوە. ئێمە لێرە وەک سەرچاوە کار دەکەین. بوارێکی گشتی پەیوەندی کردن و یەکتر بینین و یارمەتی توێژەران دەدەین. ئەم پەرتوکخانەیە تەنها ماڵی کتێبەکان نییە، بەڵکە بۆتە گەورەترین گەنجینەی دنیا بۆ کۆکردنەوەی تابلۆ و مۆزیک و وێنە و دیمەن و فەرهەنگ و داهێنانەکانی ئەمریکا و دنیا. بەڵام ئایا سەرجەم ئەو بابەتانەیان خستۆتە سەر ئەنتەرنێت؟ هەموو بابەتەکان نا. کتێبخانەکە زیاتر لە 160 ملیۆن بابەتی لەخۆ گرتووە، کە بەڕاستی زۆرە، بەڵام چەند ملیۆنێکمان خستۆتە سەر ئینترنێت، زیاد لە یەک ملیۆن وێنە لەبەردەستدایە و کاری لەسەر دەکەین. بەم دواییانە سەرجەم بەڵگە و بابەتەکانی سەرکردەی بزووتنەوەی مافی شارستانی ڕۆزا پارکسمان دیجیتاڵ کردووە، سەرجەم نووسین و بابەتەکانی سیگمۆند فرۆیدمان تەواو کردووە و لەبەردەستدان، سەرجەم نووسراوەکانی جۆرج واشنتن و ئیبراهیم لینکنمان تازە کردوونەتەوە. زیاتر لە 5000 کتێبی کوردی و بابەتی فەرهەنگی کورد لەم کتێبخانەیەدا جێی بۆتەوە، هاوکات ئەوان دەڵێن دەرگاکانمان کراوەیە بۆ کتێب و فەرهەنگی کوردی و وڵاتانی دیکەی جیهان. بە چەند ڕێگایەک بابەتەکان کۆدەکەینەوە. ئەم بەشە بەرپرسیارە بەرامبەر 78 وڵات لە جیهاندا. یەکێک لەوانە کوردستانە کە ئێمە بەرپرسیارین بە کۆکردنەوەی بابەت لەو بارەیەوە. ئێمە لە هەرێمەکاندا ئۆفیسمان هەیە. کتێبخانەی کۆنگرێس شەش ئۆفیسی سەرەکی لە جیهاندا هەیە بۆ کۆکردنەوەی بابەتەکان لە قاهیرە و ئیسلام ئاباد و جاکارتا، نیودەلهی، ریۆ و دانەیەک لە نایرۆبی. ئەو ئۆفیسانە یارمەتیمان دەدەن کتێب بکڕین و کەتەلۆکی کتێبەکان پەیدا بکەین و بۆمان دەنێرن بۆ ئێرە. تەنها کتێب نا، ڕۆژنامە و گۆڤار و کاری ڕۆژنامەگەری و تابڵۆ و فۆتۆ، دەزگاکانی چاپ و بڵاوکردنەوە کتێبمان بۆ دەنێرن. لەم سەردەمی دیجیتەڵ و فرە تەکنۆلۆجیایەدا چۆن پەرتوکخانەیەکی دێرینی وەک کۆنگرێس دەتوانێت نەوەی نوێش بێبەش نەکات؟ ئەمە پرسیارێکی زۆر گرنگە، پەرتووخانەکەی دی کۆنگرێس زۆر بە سەختی کار دەکات بۆ ئەوەی خەڵک بزانێت کە ئەو سەرچاوە جیهانناسییەی ئێمە هەمانە لە بەردەستی ئەواندایە. ئێمە زۆر کار لەسەر تۆڕە کۆمەڵایەتییەکان دەکەین، فەیسبووک، ئینستۆگرام و ماڵپەڕی تایبەتی خۆمان هەیە. ملیۆنها بابەتمان هەیە کە خەڵک دەتوانن بۆ لێکۆڵینەوە بەکاریان بهێنن وەک وێنە و نەخشە و دەستنووسە کۆنەکان. دیارە لێرە بایەخێکی گرنگ بە کتێب و فەرهەنگی کوردی دراوە، بەڵام ئایا چۆن ئەم کتێبخانەیە لەو پەڕی دنیاوە دەستی ڕادەگات بە کتێب و بابەت لەسەر کوردستان؟ ئۆفیسەکەی ئێمە لە قاهیرە پەیوەندی لەگەڵ دەزگاکانی چاپ و بڵاوکردنەوەی وڵاتە جیاجیاکاندا هەیە. بۆ نموونە بۆ ئەو بابەتانەی کوردستان لە ڕێی دەزگاکانی عێراقەوە یان لە ڕێی هەرێمی کوردستانەوە بۆ قاهیرە دەینێرن دەستمان دەکەون. هەروەها لە سویدیش بابەتمان لەسەر کورد بۆ دێ لەبەر ئەوەی ڕەوەندی کورد لە سویدن و دەزگاکانی چاپ بڵاوکردنەوەی لەوێن. هەروەها لە ئێرانیشەوە لە ڕێی ئۆفیسی ئیسلام ئابادەوە بابەتمان لەسەر کوردانی ئێران دەست دەکەوێت. ئێمە تەنها بە زمانی کوردی بابەت لەسەر کورد کۆناکەینەوە، بەڵکو ئەو بابەتانەش دێن کە سەبارەت بە کورد و کوردستان بە زمانە جیاجیاکانی دونیا نووسراون، چ بە ئینگلیزی، فەڕەنسی، ئەڵمانی و ئیتاڵیش. کتێبخانەی کۆنگرێس لە واشنتن سەرەتا لە کتێبخانە بچووکەکەی تامس جیفرسنەوە دەستی پێکرد 200 ساڵ لەمەوبەر، بەڵام ئەوە سەرەتا بوو، ئێستاکە گەورەترین کتێبخانەی دنیایە. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا، واشنتن.